هەرزی سەرمە سۆڵی زستانە و کەشوهەوا ساردە، بەشەشی زۆری خەڵکی هەرێمی کوردستان تاکو ئێستا نەوتی سپیان وەرنەگرتووە و هاوڵاتیانی بەردەڕەشیش نیگەرانن لە حکومەتی هەرێمی کوردستان لە بەرامبەر دابەشنەکردنی نەوت بەسەریان. نەکەرەوە ساڵەوە چەند ساڵە ناتوە نەفت. بەڕاستی ئەگەر نەفت بێ زۆر زۆر زەرورخ بە تایبەت بۆ ئەمساڵ، چکە بەڕاستی سەرمایەکی زۆر زۆر هەیە ئەمساڵ. خەڵکە کەش خۆ دەزانی لەلایەک موچە نییە، لەلایەک نەوت نییە، نازانی هەیە کرێچێ بەهیز ڕانەگە. گەر موچە نەبی هەژارەکان یەک و دوو نینە، بۆ نمونە مەسەن خێرخوازێک یارمەتی یەک ماڵێک دەدا، بەڵام بگرە بە هەزارها فەقیری لێ، یعنی تۆ یارمەتی یەک دەدەی، دوو دەدەی، سێ دەدەی، بۆی ئەو کێشێ تەنها بە حکومەت چارەسەر دەکرێ نەوت بێ. نزیکەی 5 ساڵە حکومەتی هەرێمی کوردستان نەوتی بەسەر هاوڵاتیان دابەش نەکردووە. هاوڵاتیان داوا لە حکوومەت دەکەن نەوتیان بەسەر دابەش بکرێ، چونکە بەشێکی زۆر لە خەڵکی هەرێمی کوردستان توانای کڕینی بەرمیلی نەوتیان نییە. ماڵ هەیە، ئێستا هەر نەوتی نییە، هەر پارەشی نییە، هەنەوت بکڕیت، نە مەعاشە، نە ئیشێکەیە، وە کارەباکەی بە جوانی نادەن. ئەو کارەباکەی دەدەنیش 4500 کرا و ئەوەکەی بە جوانی بەرنادەن. ئەو زە نەوت، کاکە نەوت نییە، نەوت تەنها بەس بۆ بەپرسەکان جوانە بە قوربان. نەوت و هاوڵاتی دوو شتی زۆر لێک دیارێت. ئەوە 2 ساڵە هەرکەس باسی نەوتیش ناکات، کا بەس بەرپرسێک بێت بڵێت فلانە مانگەی من نەوتی دەدەم، نییە. نە بەرپرسێکە، نە حکوومەتە، نە بەرپرسی حکوومەتە، نە سەرۆک حکوومەتە، کاکە هەرکەس باسی نەوتیش ناکات. هەموو هەرکەس ئەو غاردە بۆ گیرفانی خۆی، بۆ خۆی غاردە. لێستادا نرخی هەر لترێک نەوت لە وێستگەکانی بەردەڕاژ بە 550 دینارە و نرخی 1 بەرمیلی نەوتی بازرگانی لە بازار بە 110,000 بۆ 120,000. والله باور ربعك هكا واني ديك اخر فقير ما كان ايشك انا عملك ها برونا بازاري شول هولا انا بار هي انا تستك على ما تشاء هذاك ريت نفتي برميلي بس هذا يستا 115,000 يعني هكا من 115,000 يوال بقرم 115 يدبي بدا ما وي دو مانجارك بويم دو مانجارك 115,000 دبي برميلي كي بقرم 115 35,000 بدو مانجار صرفتي ئەوەیە بەس چیە دایکم خوشکم لەگەل من هەرێک ئەوە دەکا هاری کاریە دەکەن. هەرچەندە لە زۆربەی ناوچە شاخۆیەکانی هەرێمی کوردستان بەفرباری و کەشوهەوا لە هەرێمی کوردستان بەرەو ساردی دەڕوات، بەڵام حکومەت تاکو ئێستا نەوتی سپی بەسەر هاوڵاتیان دابەش نەکردووە و بەشێک لە هاوڵاتیانی بەردەڕەشیش داوا لە حکومەت دەکەن نەوتی سپی بەسەریان دابەش بکرێت، چونکە وەک خۆیان دەڵێن بەهۆی دواکەوتنی موچە و خراپی ڕەوشی ژیانیان ناتوانن نەوت بکڕان. محەممەد جەلیل، کەناڵی باتینان، بەردەڕەش.